لە نیشتیمانێکی پڕ لە سامانی سروشتی و نەوت، گرنگترین دیاری دەستەڵاتەکەی دوای هەڵبژاردن بۆ هاوڵاتییەکانی بریتییە لە گرانکردنی نرخی سوتەمەنی. لەلایەک نەوت و لەلایەکی دیکە بەنزین و غاز لە گرانبوونی بەردەوامدان. حکومەتی هەرێم و وەزیری سامانە سروشتییەکان کە چەند مانگە بەڵێن بە خەڵک دەدەن بەر لە وەرزی سەرما نەوتی سپیان بۆ دابین بکەن، کەچی تا ئێستا نەوتیان دابەش نەکردووە و چاوەڕێی دەستی بەغدا دەکەن. کاکە نەفت هەوسار جا برێین ئەکوە خوا ڕەمێن پێ بکات لەس نەفتێ بەو خودای دوو کەلیمەی عەڕەبی هەنە مد و جەزر بەرزی و نزمی ڕۆژ هەندەک ڕۆژە نەفت قۆچ پێوە دەن هەندەک ڕۆژاش ئەنەویە ئێستا ئەوڕۆ دوینە نەفت بە 145 بوو بۆ 155 ئەلان بە 165 هیچ بازاڕی دیار نینە. بە پێی سەرچاوەی خۆیان کە حکوومەتی هەرێمی کوردستان باس دەکات دەڵێ ڕۆژانە 550 هەزار بەرمیل نەوت دەچێتە دەرەوە. ئێ ڕۆژێک دوو ڕۆژ ئەو نەوتە ڕابگرن خزمەتی خەڵکی خۆتان پێ بکەن. قەزای سۆران یەکێکە لە ناوچە ساردەکانی هەرێم، لە وەرزە ساردەکاندا پلەکانی گەرما بۆ نزیک سفر و هەندێک جار ژێر سفریش دادەبەزن، هاوڵاتیان بۆ گەرمکردنەوەی ماڵەکانیان ساڵانە پێویستیان بە پێنج بەرمیل نەوت دەبێت، کەچی حکومەتی هەرێم ساڵانە تەنها بەرمیلێکیان پێدەدات، ئەویش تاوەکو ئێستا دابەش نەکراوە. بەڕاستی بەڕاستی زۆر زۆر کاریگەری هەیە کە خەڵک پێویستێکی تەواو تەواوی بە نەوتی هەیە لە ئێستاە یعنی دڵخۆشی بۆ خەڵکی بکەن بەوەی کە بتوانن ئەگەر هیچ نەبێ لە سەرەتای ساڵ نەوتی دابەش بکەن. بەڕاستی بار و دۆخی خەڵک ناخۆشە لە بواری ئیدی نەوت دابینکردە چکە خەڵک هەیە نیەتی ئیدی کە نەشبوو ئیتر ئیدارە چۆن ئەڕوات. ناوچەیەکی وەکو سۆران تەبعەن تا چوار بەرمیل پێنج بەرمیل چونکە ناوچەی دیانا ناوچەیەکی شاخاوی هەر چواردەورەی بە شاخ دەورە دراوە بەڕاستی نەفتیش گرانە بە داوای لە حکوومەتی هەرێمی کوردستان ئەەکەین کەوانە بە زووترین کات نەفت بدا بەو خەڵکە و ئەو ملیۆن لیترە هات بە گفتوگەیەکی دە دەقە لەسەر نان. وەزیری سامانە سروشتییەکان لە مانگی سێپتەمبەری 2021 لە دیمانەیەکدا وتی، نەمدەزانی قەیرانی نەوتی سپی ماڵان هەیە. ئەمن نەمدەزانی بەڕاستیوە کە ئەو قەیرانە هەیە ی نەوتی سپی و کەمە و دیارە لە مێژەوە چەند ساڵە. نە مەعلوماتم نەبوو چونکە تەرکیزەکەم لەسەر عەمەلیاتی دۆزینەوە و ئینتاجی نەوت بوو تاجەکە بەرز بیتن کولفەکە کەم بیتن هەندەسەکەی تەواو مەزبوط بیتن لەسەر ئەوە بوو یعنی بەڕاستی مەعلوماتم نەبوو. بەڵام دوای ئەوەی بە قەیرانەکەی زانی، بەڵێنی دا لە یەکیدا نەوت بەسەر هاوڵاتیاندا دابەش بکرێت. کەچی ئەویش هاوشێوەی حکومەتەکەی و وەزیرەکانی پێش خۆی پابەندی بەڵێنەکەی نەبوو. ئێستا دەیانەوێت جارێکی دیکە بۆ چارەسەری ئەو کێشەیە ڕوو لە بەغدا بکەنەوە. لە کاتێکدا هەرێم خۆی خاوەنی نەوتی زۆر و پاڵاوگەی پێشکەوتووە، بەڵام سوودەکەی تەنیا بۆ بەرپرسانە و بەرمیلێک نەوت بۆ خەڵکی هەرێم بەرهەم ناهێنن. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.